دادگایی کردنی چوار لە چالاکوانانی بادینان بوو هەرێک لە مەسعود شەنگالی و شێروان تاها و کارگەر عەباس و بەندەوار ئەیوب کە ئەوڕاقەکانیان لە ئاسایشی گشتی هەولێر ئیحالی ئەم دادگایە کرابوو بەپێی مادەیەک لە یاسای ژمارە 21 ساڵی 2023 پەرلەمانی کوردستان. بەڵام ئەو ڕۆژ دووبارە دیسانجارێکی تر دادگایەکە دواخرا، ئەم جارەیان بەهۆی نەقلبوون و گواستنەوەی هەردوو ئەندامی عەزوی ئەیمەن و عەزوی ئەسەری مەحکەمەی جینایەتی دوو. بۆیە دادگاکە دواخرێ بۆ 20 دا، ئینشاءاللە لە بۆ 20 دا هیوادارین پەراوەکانیان کۆتایی پێبێتن و ئەو لە کۆل ئەو تەعزیر و تەعزیرکاری ببینەوە ئازاد دەکرێن ئینشاءاللە. وەڵای هەدەفەکە پێم وایە وازە هەموو وزوعەکە ئەوێ دەیانەوێ بیخەنە پاش ئینتخابەت. سەرنجامی ئەم کەیسانە بەکوێ دەگەون لە دووا دەخرێن؟ سەرنجام ئەوەیە خۆ تەعامول لەگەر ئەدیلێ دەکرێ، هیچ ئەدیلەیەک لەناو دۆسەکە نیە. ئەو دەستی دەستی کردن و تەعزیر و تەعزیرکاریش هەموو مەوزوعەکە زیاتر سیاسیە جگە بەر لەوەی قانونی بی.